بەهۆی جیاوازی لە نێوان موچەی کارمەندان و لە هەمان کاتدا کەمی موچە و هەژمار نەکردنی ڕۆژانی هەینی وەک ڕۆژانی پشووی هەمیشەیی کارمەندانی یەکێک لە کۆمپانیاکانی چپس لە قەزای بازیانی ڕۆژئاوای پارێزگای سلێمانی ناچار کرد بایکۆتی کارەکانیان بکەن. کارمەندانی مانگرتوو لە بەیاننامەیەکی شەشخاڵیدا داواکاریەکانیان ئاڕاستەی بەڕێوەبەرایەتی گشتی کۆمپانیاکە و بەشی بەرهەمێنان کردووە و دەڵێن ئەگەر تا سێ ڕۆژی دیکە داواکاریەکانیان جێبەجێ نەکرێت ئەوا دەگەڕێنەوە ماڵەکانیان و کاری کۆمپانیاکە بە یەکجاری پەک دەخەن. گرنگترین قاڵەکان زیادکردنی موچەیە لە کاتی ئیشکردنیشە یعنی ئیسراحەتمان زۆر زۆر کەمە بە چارە گێفریە هیچ ناکەوی سەعات و نیێ بێ لەسەر جیاز بی نیو سەعات ڕێستت هەیە بۆ ناخواردن و نوێشکردنیش یعنی بەڕاستی فریا ناکەوین زۆر زۆر کاتمان کەمە و بەشەکانی تریش موچەیان زیادە و ئیشەکانیشیان لە چاو ئیشەکان ئێمەیە زۆر زۆر ئیسراحەترە کردنەوەی موچە بووە لەلایەن کارمەندەکانەوە هەمان کەسی وەک ئێمە ئیشی ئێمە شەکات و زۆرترین پارە هەیە ئێمەش هەمان ئیشی وەکەین وە کەمترین پارەمان هەیە ئەمە بەڕاستی جیاوازێکی زۆر زۆرە نێوان بەشی بەرهەمێنان. دوای چەندین کاتژمێر لە مانگرتن کارمەندەکان بڕیاریاندا خێوەت لەبەردەم کۆمپانیاکە هەڵب بدەن و مانگرتنی 24 کاتژمێری ڕابگەیەنن. بەڵام هێزێکی ئەمنی هەڵی کوتایە سەریان و نەیان هێشت لەبەردەم ناوەندە بازرگانیەکە خێوەت هەڵب بدەن. بەڵام بەداخەوە نەک جێبەجێ نەکراوە ئیشە لەو جەمعە دو کەسمان لەو نوێنەرانەی کە چوونە قسەی لەگەڵ ئیدارە کردووە لە کاتێک لەسەر داوای خودی ئیدارە خۆشی کەوتێ دی کۆمەڵە نەفەر نێرن وەکو نوێنەر ئێمە قسە لەگەڵ ئاکەین دوو نەفەریان دەرکراوە تەنها نەقسەی غەڵەتیان گرن نەکارێکی نایاسایان شتێکیان نەگرێت پێچوانی ڕێسەکانی مەعمەل بێت تەنها ئەوەیە داوای مافەکانی خۆیان و ئێمەیان کردووە حکومەت پشووی ئێنە پشووی ڕەسمیە بەڵام ئێمە بێت داوام بکەین نەک کیروسا لە پشوەکان یعنی پشوەکانش جومعانەکە زۆر جار داوامان پێکەن بە ئیزباری و نێ بە ئیختیاری سان بە ئیختیاری بۆ شتێکی دەرە بەڵام بە ئیزباری داوامان پێکەن پێی قسەی خوارانە بێ خواستی کارە لەگەڵ ئەودا جیازەکان سرعەتێکی زۆرە فریا ناکەوی هەمومان توشتی ئینزیلاق و فەقەرات و سەوفان هەموو شتێک بووینە ئازارێکی زۆر لە جەستەمانە هەیە ئەمە چی کارەکەی ئەوەیە کە هانی ئەگەر ڕێژەیە کەم کرێکار دامەزێن تازە ئیشەکەیمە ئاسانترێ بێت و بە بڕیاریشمان داوە خێمە ماینەناوە بە ڕۆژێ بە دوو ڕۆژ بێ سێ ڕۆژێ بەردەوامی کە داوای مافەکانی خۆمانگەین مافەکانی خۆشمان زۆر بەسیدا لە توانای مەعمەلە هەیە یەکەم خاڵە سەرەکەمانە ئەو دوو نەفەرمان بۆ بگەڕێنە بۆ مەعمەل بە شێوەیەکی ڕەسمی لە بەرچاومانە کە بگەڕێنە مەعمەل و دووەم خاڵیش ئەوەیە کە بێتە دوو بەسێ لە سەعاتێکا نوی سەعاتیش کە ئینجا چارەکەیش بکەین سێم خاڵیش ئەوەیە کە مەعاشە ئەقدە تازەکان مەعاشەکانمان بۆ زیاد بکرێن. پەیام زانی وێتی بەڕێوەبەرانی کۆمپانیاکە بە کارمەندەکانیان ڕاگەیاندووە ئەگەر ڕۆژی یەکشەمە نەگەڕێنەوە سەرکارەکانتان ئەوا ڕێکاری کارگیری پێویستیان لە دژی مانگرتووان کە ژمارەیان لە سەروی 200 کەسە و موچەکانیان لە نێوان 550 بۆ 750 هەزار دینارە دەگرنە بەر. وشیار محەممەد، کەناڵی ئاسمانی پەیام، قەزای بازیان.